پیرۆز بێوتە ئەو شۆکانە دانیشتین بە بۆنەی ساڵیادی کاک محەممەد سنجاوی لەلایەن کاک میرانێلەوە پێشکەشی دەکا بە کاک ئەحسان قادر لە وڵاتی ئیران بە نوێشیروان هێلەوە و بە دارەوان هێلەوە و بە کاک عومەر هێلەوە و عەبدوڵقادر پێشکەش دەکا بە کاک عەبدوڵقادر ساحێبی وتێلی بناری جوودی. ئێمە چای ماز دەکەین و خۆشەویست خۆمانە. ئەو ئاهەنگە بە تەسویری کاک مەندۆ دیزاین و بۆ ڕکژەنی بەتوانە کاک ڕەنجە دەچین چکە هەموو لایەکتان سەرباز قەراجی وەک هەوادارێک سمای سەردەشتی لە قسمەت هەموو هەواداراندا ئینشاڵڵا. پێشکەشی دەکەین بە کاک زیرەک هێلەوە و بە کاک گۆرانی خۆشەویست و پێشکەشی دەکەین بە هەموو ئەو گەنجانە کە لێرە دانیشتنەوە بە کاک هاوکار و دواتر ئینشاڵڵا بە بەندایی هەمویان دەینین بەبێ قسووری ئینشاڵڵا. پیرۆز بێ پیرۆز بێ پیرۆز بێ ئەو ساڵیادا پیرۆز بێ پیرۆز بێ پیرۆز بێ ئەو ساڵیادا ساڵیادی محەممەدیە دێڵێم لەو عیلمیلادا پیرۆز بای پێ دەڵێم بەخۆی و خانەوادا پیرۆز دایان لێ دەڵێم بەخۆی و خانەوادا. هەموو دەردەبڕن خۆشی لەخوا تەمەنا دەکەم بە دووربن لە ناخۆشی لەخوا تەمەنا دەکەم بە دووربن لە ناخۆشی هەموو سارێک بەخۆشی بەرجی شادیان پۆشی هەموو ساڵێک بەخۆشی بەرجی شادیان پۆشی. محەممەدا دەڵێم بەستە گۆرانی لەخوا تەمەنا دەکەم دووربی لە نیگەرانی بەدایک و باب گەورە بێ بۆ هەموو خزمەکانی بەدایک و باب گەورە بێ بۆ هەموو خزمەکانی. هاوار دەکەم خوددایە و دوعایم قبول بێ هەموو سارێک بەخۆشی ئەو جەژنە دلێ پیرۆز بێ لەخوا تەمەنا دەکەم بەدایک و باب گەورە بێ لەخوا تەمەنا دەکەم بەدایک و باب گەورە بێ. ئەو چاومی دڵمی ڕوحمی جانمی ئەو چاومی دڵمی ڕوحمی جانمی یەکچێ بەسا نازێمەکە وایش کە سووتاندمی بەزلی کوردی ڕەنگا و ڕەنگ شازادەی کوردستانی بالا دەستا هەڵپەڕم گەرمە شای گۆرانی گەرمە شای گۆرانی. سەرمەست و جێژی کردم عشقی جوانی لەباری دوور لە زیندەجی کردم یەک پارچە زێر و زیوە دروستکەی بەسەر سینە وە گوڵ خونچەی نەیونەما پێکەنینە شیرینە پێکەنینە شیرینە. ئای دەگماڵێ بابم مێرێ ئاهی بە گوڵان دەدێرێ گەر خەرازی بوێرێ ئەو بەندەی ئەردە دێرێ تایبەت بۆ بەشدار جافی یا ئەڵڵا لەسەر خێرێ خۆی لەم خوش بنەیناوە سەد جار دەڵێم بەخێرێ سەد جار دەڵێم بەخێرێ هونەرمەندی هەولێرێ.
باشێ لاچەی زێڕی دەدرەوشێ ئای بیران دەتێرێ ماندبووە پەنجەی دێشێ وا لە شێە بەزارجاف بەو شێخەی قەل لە ڕەشێ دوور بە دوور فایدەی نادا پێ بڵێن بابێتە پێشێ چاوە شێرەی بەیانی خەم ڕەوێنێ دەردانی پایەدار بێ کاک میران باز دەکەم چاوەکانی یادی کە قادر دەکەم هەتا وڵاتی ئێرانی پایەدار بێ دارەوان خۆشەویستی زۆرانی بۆ کاک عومەریە لەوەی بۆ کاک عومەریە لەوەی بەخۆ برایەدرەکانی بەخۆی برایەکانی دەڵێ لێک دەردەم بەندان بە ئیمامی ڕەبانی بە عەبدولقادر ئەڵێم دێڵێم بەسە گۆرانی پایەدار بێ ئینشەڵڵا جەددی سەیدی نورانی لەخوای تەمەنا دەکەم لەخوای تەمەنا دەکەم یا خالقی ڕەبانی قەت بەرد و سارد و گەرم نەکەوتە بەربێیانی خۆش بێ یەکەم چێدەی دەبێ دنیا بزانی خاوەن فندقی بنارە باز دەکەم چاوەکانی بناری جوودیە خۆشەویستی زۆرانی تایبەت بۆ بەشدار زافی باز دەکەم چاوەکانی خوا پێ بڵێن بێتە پێزا خۆش دەبێ گۆرانی چاوم شێر بێنەندی مەجبورم هاتمە ماڵتان ئەو سوالم لێ کردی دوو پێشان یاری من بووی پێم لێ چێوای لێ کردی عەبدولقادر خۆش بێ هەوای دەدەم دوو بەندی خاوەنی فەندقی جاب بناری جوودی وەڵی بناری جوودی زڵفی لەم لا ناڵاوە زڵفی کردن سێدەنجی جوانی ئەو هەم نەدیوە چەند جوان و شۆخ و شەنجی بەینەڵا خۆشم دەوێ شیرنی دەڵێ بەرەنجی پایەدار بێ کاک میران هەوای دەدەم دوو بەندی لە خدمەت کاک میراندا دەزانم گەلێک مەردی دەزانم گەلێک مەردی بۆ هەز با دڵم ناکەی کێ نادەی بە لێدانی پایەدار بێدارەوان ماز دەکەم چاوەکانی نابی لە من قەڵەزبی ئەگەر دێڵێم گۆرانی ئەو جارەی لەگەڵ ئاماچ بە جەددی غەوسیسانی لەگەڵ یاخی دانیشتین وێک ڕابتمان گۆرانی ئەو بڕێشین کە باس کرد جا لە بابی کەیوانی بۆیە ئەمنیش خەڵەسوم دا لە گۆران وەڵایی لە گۆران ئینجیباتی بولبولەکەی سلێمانی ئەوە یادی لێ دەکەم مازەکەم چاوەکانی دەریای هونەری کوردیا سەد سڵاو لە گۆرانی سەد سڵاو لە گۆرانی لەخوا تەمەنا دەکەم بایەزیدی گوشانی ڕۆژێک بچمە خزمەتی وێک ڕەبی لە گۆرانی زمانە تانجی بەبریشم لەسەرنێ زۆر ماڵە مرامی خۆم وەلانێم زمانە تانجی بەبریشم لەسەرنێ زۆر ماڵە مرامی خۆم وەلانێم ئای وەرای کۆنە یاری خەم ڕەوێنێم وەرای تازە بوشی دڕپێنێم لە بەرژانی جەفاکردنی یارە دەناکۆ من پەنا بۆ مەی دەهێنم دەناکۆ من سەری شوشان دەشکێنێم ئای دەرد و خەمی زەمانە وەک سەروەتێم لە ژانی دەرد و خەم تا ڕۆژە خەوتێم لە مەیدانی ژیان نەرەڵ ناتم بە پاڵە بە سۆی زەمانەی نەکەوتم لە مەیدانی ژیان نەرەڵ ناتم بە پاڵە بە سۆی زەمانەی نەکەوتێم
خودێ ڕەنجاوم ئەگەر بمرم چەتی و قەولت پێداوێ ئای کەژە لە بێویژانە گاڵتەی دێ بەو قسانە بیسی دیرتووە بەهانە ئەوە چیە تۆزیەک جوانە بە کاکسانی دەردەڵێم ئەو بەندە بەندیوانە پایەدار بێ ئیبراهیم سەروەرم کاک بەدرانە لە خیدمەت محەممەدیدا با پێم نەڵێ نەزانە پایەدار بێ مستەفا سەروەرم ئەو کوڕانە بە کاک جەسامە دەڵێم زۆر بەخێرەی کاکزانە پایەدار بێ کاک ڕزگار لە بۆ ڕزگار سیانە نێوەکانیان دەزۆرن ئەو شۆکە لەو لیستانە ئەگەر نێویان بهێنم ئەو کوڕا بەڕێزانە ئەو بەندە تەواو نابێ دەغێک سەعاتی کانە ئای شەوێ شەدرەنجی شەوێ بۆ ماڵێ داتمەوە بە کۆڵانێک دەڕۆشم کچێک دەکەی کردەوە گوتی سەرباز کەراجی یەک سەروەرە ژوورەوە گوتم مەشۆ سەرخۆشێ جارێکی تر دێمەوە گوتم مەشۆ لێم گەڕێ جارێکی تر دێمەوە ئەبەو باڵ و دەرباز بووم ڕۆژتم ناگەڕێمەوە پایەدار بێ کاک میران ئەو کوڕی ڕۆژ و شەوە هین میلادی محەممەدی دەیڵێم و دەیڵێمەوە دەبی ئەشۆ جوانی بڵێم لە هەولێر بیتەخێنمەوە هاي لدى سرخي زمانا نماوان صلاتهم هاي أرخما بمن دلم سرباز خود بقراهاتم لشيني خوم بيسارم مرقوا باواتم لبريارم لنادم كدور لروشالاتم هيالاك كردوستان بداي من بداتم لبيلتهم بوساس كان دواي مردوك خلاتم هەیارم شوچێکی سەرتە بخۆم بڕێ ئەڵماسی لە نێو دوو سات بێریدا دوور بە دوورە گوڵەم ناسی پایەدار بێ عەبدوڵڵا بەخێرێ عەبدوڵڵا تەکسی بە ئیسماعیل هەر دەڵێم لە هەموو جێ دەکەم باسی ئای بۆ کاک هاوکەڕاوێنەی دایم جێگای سوپاسی پێنجشەمەش قەولمان داوە لە بۆ دێین بە خوسوسی لبرأ دەمرم کەوا دەڕۆی بەپەلا جوانی و هەم نەدیوە جوانی و هەم نەدیوە لە هەولێر و دێگەڵا پایەدار بێ کاکاوکار ئەو جار بۆی دەڵێم هەلا پێنجشەمەش لە تۆ میوانین عەیران بێژم لەگەڵە ئای سەرشێنە چیلانەکەی بۆ بەرەیوانێ دێنم نادوێنی یاری خۆم بوو ئەو ڕۆژە لێ نادوێنم پایەدار بێ کاک یونس ئەو بەندەی بۆ دەخوێنم ئەوا جیرانی خۆیە ئەوا جیرانی خۆیە ئەو چاوەی بۆ دەردێنم